تەنها و هەمیشە بە ناوی خوای گەورە و میهرەبان خۆشحاڵم لە میوانی مانگی پیرۆزی ڕەمەزانیش هاتمەوە خزمەتان بۆ پێشکەشکردنی جۆرێکی تر لە شیرینی ئەم ئێوارەیشمان دروستکردنی مەبرومەیە بە شەعریەی پاکستانی دروستمان کرد ئەڵقەکانی ڕابردوو بە شەعریەی کونافە ئەم جارە دروستی ئەکەین بە شەعریەی پاکستانی پێویستەکانی ئەم شیرینیە پاکەتێک شەعریەی پاکستانی جوان بەدەست وردم کردووە لەگەڵ هەندێک لە کەرەی خۆماڵی تێکەڵم کردووە ئەتوانین هەر ئەو کەرەی کە لە مارکێتەکان دەست ئەکەوێ ئەتوانین لەگەڵ ئەو تقریبا ئاوا کەوچکێک ببێ جوان تێکەڵی بکەی بەس من کەرەی کوردیم هەبوو لەگەڵ کەرەی کوردی تێکەڵم کردو لەبەر بوون تامیشی خۆشە گە دەستت و کەرەی کوردیەکە باشترە فستەقم هەیە لەگەڵ گوێز فستەق و گوێزەکە من وا حەزمالەتی کە هەردووکیان پێکەوە تێکەڵ بن چەند کەوچکێک شیلەم کردووە بەسەری لەبەرەوەی جوانتر پێش ئەوەی شەعریەکەم ئامادە بێ ئەمان جوانێک بگرن تۆ ئەتوانی بەس تەنها فستەق بەکار بهێنی یاخود بە تەنها گوێز یاخود بندوق بە ینی ئارەزوی خۆت چی جۆرێکت پێخۆشە ئەوە بەکاربێنە بەڵام من ئێستا لەسەر حەزی خانەوادی خۆم فستەق و گوێزم تێکەڵ کردووە چەند کەوچکێک لە شیلەم کردووە بەسەریدا ئەگەر بکرێت شیلەکەی کەمێک خست بێ لەبەرەوەی گوێزەکان و فستقەکان جوان بێکەوە یەک بگرن لەگەڵ من کوپێک شیری خستم هەیە شیری خست لەناو قوتوویەکایە بڵێن نەک شیرە تەڕەکە شیرێکی خستە ئەوشم پێویستە دەست ئەکەوێت لە زۆربەی مارکێتەکان ئەخوازم تەواوی پێداویستەکان لەناو هەموو ماڵەکە دەستکەون خۆشەویستانی من ئێستا من کەمێک شەعریە و کەرەکە لەسەر ئاگرێک کەمێک پێکەوە سوور ئەەکەمەوە بەڵێ بەڕێزان جوان کەرێکە و شەعریەکەم ئاوا جوان تێکەڵەکەم لەبەرەوەی شەعریەکەم ناسکە نیوەی پسووتێ و ئەوە ناشرین ببێ ئاوا جوان بە وریایی لەگەڵ یەک پێویست ناکات زۆر ینی ڕەنگی بگۆڕێ هەر ئەوەندە کەرێکە بتوێتەوە شیرینێکی زۆر ئاسانە جوان ڕەنگی گۆڕاوە نابێ ڕۆنەکەی زۆر بێ بڵێن کەریەکەی زۆر بێ جا ئەگەر کەرەی کوردی بێ یاخود ئەو کەرەی ئەحتیادی کە لە مارکێتەکان هەیە نابێت زۆر بێ ئێستا بەڕێزان هەندێک لە شیرەکە ئەکەین بەسەریدا شیری خست چەند خستە بەڕێزان کەمێک پێوە سوور بێتەوە بۆ شێوازە ئاگرەکە لە ئابین لە ژێری تا جوان ئاوا بەگەرمی یەک بگرێ بەڕێزان بە گەرمی ئەکەینە سەر ئاوا کاغەزی کێک یان من کاغەزی کێکم ڕاستووە گەر هەبوو کاغەزی کێک باشترە وەگەر نەیش بوو ئاساییە کاغەزی ئەلەمنیۆم بێ
ئەوە جوان بە کەوچکێکی تەختە ئەوە جوان تەختیەکەین ئەمە چونکە بڵێن شیرە خستەکەی تایە نەخۆ ئەمە هیچ شیرینێکی کەمان ئەنۆک و شەکر شیلە هیچمان بەکار نەهێناوە بەڵام لەبەرەوەی شیرە خستەکەی تایە جوانێکی گرتووە زۆر قەوی نەبێ لە خۆشەویستان وەک گوتم شیلە و شتەکە ئامادەم کردووە شیلە نەعەفو فستەق و گوێزەکە بەو شێوازە لای ئەنێم پێشتر شیلەم لێیاون بۆی جوانیەک بگرێ تو ئەتوانی بەس تەنها فستەق یا تەنها گوێزەکە بەکار بهێنی شیرینێکی ئاسان بە تایبەتی لە مانگی پیرۆزی ڕەمەزانە زۆر کەس حەز بە خواردنی ئەکا بەس ئەمە ینی کاتی ئەوێ نەفڕنی ئەوێ نە هیچ شتێک بەس تەنها کاتمان ئەوێ لەبەرەوەی ئەبێت چەند سەعاتێک لە ناوی سەلاجە بمێنێتەوە ئەو لە بەڕێزان جوان ئابۆ شێوازە کاغزەکەم یاوەتەوە بەسەریا جوان لولی ئەەکەین تۆزێک ئەم پێچانەوەی زەحمەتە بەڵێ بەڕێزان ئەم شێوازە زۆر قەویش نەبێ بڵێن تەنک بێ من تەنها ئەو شیلە بەکارەهێنم کە کردومە بە فستەق و شتەکەوە ئەتوانیت فالکۆنیش بەکار بهێنی فالکۆن نایلۆن سپێکە بەڵام لەبەرەوەی ئەمە گەرمە ینی من ئەبێ بە گەرمی ئیشی لەسەر بکەی لەبەرەوەی شیرە خستەکەی تایە شعریەکە ڕق ئەبێ باشتر کاغەزی کێکەکەیە یاخود ئەلەمنیۆمەکەیە جوان ئەم سەرۆسەری لەبەرەوەی هەوانەیە ئاوا کەپس ئەەکەین شێوەی چکلێت ئێستا گەرمە بۆ ماوەی 2 سەعاتێک ئەگەر بکرێ زیاتریش بە باشترە توتوانی نوێژی عەسر کرد دەستکەی بە ئامادەکردنی ئەم شیرینیە یاوەر بە کاتی بەربان ئامادە بێ وەڵێ بەڕێزان ئێمە چاوەڕێکین هەتاوەکو 2 سەعاتێک پاشان شیرینەکە ئامادە ئەبێ و دەست ئەەکەین بە بڕێنی خۆشەویستان پاش ئەوەی کە ئێمە لە ناو ساردکەرەودامان ناوی سەلاجەدامانە ئێستا ئامادەیە لە پێشچاوی ئێوەی بڕن بسم الله ئەوە جوان دەرچووە
من لەبەرەوەی پەلەی بەرنامەکەم بوو لەناو بەفرگردان نابوو لەبەرەوەی زووتر ئامادە بێ. وڵە خۆشەویستان بەم شێوازە شیرینیەکەمان ئامادە بووە. شیرینی مەبرومە بە شەعریەی پاکستانی. هیوادارم مێش بتوانن دروستیکەن و پێشکەشی خانەوادە و خێزانەکانتانی بکەن. دەخوازم لە خۆی پەروەردگار هەموو خانەوادە و خێزانێک پڕبێت لە بەختەوەری، پڕبێت لە خۆشبەختی. خۆی گەورە بەرەکەتی خۆی بڕژێنە بەسەرمانە ئینشاءالله. داوا لە خۆی پەروەردگارەکەم ڕەمەزان بەسەرماناتێنە پەڕێ هەتا لە تەواوی گوناهەکانمان خۆشە بێ. خۆشەویستانی من، خۆی گەورە نوێژ و ڕۆژوو و تاعەتی هەموو لایەکمان قبوڵ بکە. ڕۆزە خۆشەویستیم قبوڵ فەرمونون. تاڵقێکی تر بە خۆی گەورە و میهرەبانتان ئەسپێرم. خواتان لەگەڵ ماڵتاناوە.